خۆشەویستان لە ڕێگای چوارقوڕنە کۆمەڵێک دوکانی زۆر زۆر جوان بە بەرچاوت دەکەوێت، یانی هەر دەبێت لابدەی و شتەکی لێ بکڕی، ڕۆنی کوردی و دۆ و پێم خۆش بیدوێنم. سلام علیکم کاکە ماندی نەبی ئەحواڵت کوا؟ هەموو شت باشە تەندروستیت کوا؟ یاڕەبی سەلامەت بی کوڕە جوانەی کوا؟ کاکە وەرە کنەمە وەرە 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 کوڕە جوان کوی؟ وەرە ئێرە وەرە ئێرە وەرە وەرکم بابی خۆت ناوت چیە؟ هێنەر. ڕێنەر؟ هێنەر. هێنەر هەموو جارێ لەگەر بابت دێ ئیشێ؟ یاڕەبی لەشت ساغ بیتن ئیش و کار کوا؟ وەڵڵا زەعیفە زۆر. تخوا. ئەرە وەڵا. بۆنی ئەو معاشەیە معاش تاخیر بێ ئیشمان ڕادەوەستێ. ئیشتان ڕادەوەستێ. معاش بێ ئیشەکە باشتر بێ. یانی لەگە هاتنی معاش ئیشینگۆش باش دەبێ. دەجولێ. ئەرە وەڵا. ئەجە وەرە با لەناو دوکانێکی پیاسەچی بکەین و قسەشم لەبۆ بکە فەرموو. بزانم چتان هەیە لە دوکانێ. وەڵا لە دوکانێ ماستمان هەیە پەنیرمان هەیە دۆ هەیە. ئێ ڕۆنی کوردیم دیت و. ڕۆنی کوردیمان هەیە ئێ سەرزاتمان هەیە نانە قەیسیمان هەیە. بەرهەمەکانتان زیاتر هی چێن دەرە؟ وەڵا ئی شەقڵاوەیە ئی هەولێرە ئی لای. ماسی خۆشیشت هەیە وەنیە؟ بەڵێ. ماسەکەت ئی چێن دەرە؟ ماسەکەمان ئی بناری کۆسرەتیە ئی گرزانیە. ماسی چیە؟ بۆسکەنیە وەڵا ماسی گامێشەیە. ئەوە ئەوەیە. ئەوە ئاوی بنشتاڵیە. ئاوی بنشتە تاڵی لۆ چ زۆر وەڵا بۆ مەعیدەی باشە دەڵێن بۆ کۆڵۆنی باشە نا بۆی بۆ زەعیبوونی باشە. ئەوی مام حاجیە وەنیە؟ بەڵێ بەڵێ. لە شەقڵاوەی. شەقڵاوی بەڵێ. چوومە کنەوان و هینا چووم. ئەرێ وەڵا ئی شەقڵاوەیە. ئێ زۆر باشە وەرە بزانم چی دیکەمان هەیە. وەڵا دۆشاوی ئەومان هەیە سرکەی هەنارمان هەیە. سرکەی هەنارمان هەیە. سرکەکە ئی چێندەرە؟ سرکەکە سلێمانیە. ماشەڵڵا وەڵاهی لە جێی بوو کارەبایەکە. گەرما بوو وەنیە؟ ئەرێ وەڵا گەرما بوو. ئەوە سرکەی خۆماڵیە لای باریسانەیە سیوە باریسانە وانەیە. باشە سرکەی چێندە زۆر خۆش و بەناوبانگە و. وەڵای دۆڵی خۆشناوەتیە. هەر خۆشناوەتی بە سرکەی بەناوبانگە و هەنار و سرکە و. ئەرێ وەڵا هەنار بەڵێ. ئەدی هەنجیری ئەسڵن ئەوانە؟ هەنجیری ئەسڵ عالیشەیە. ها. ئەرێ وەڵا ئەسڵ گرانە بە کیلۆی وەرەقەشیە عالیش وەڵا بە کیلۆی بە 8000 بە 10,000. لای من ئەسڵەکە کیلۆی بە 10,000ە؟ نا نا عادیەکە. ئەدی ئەسڵەکە؟ ئەسڵەکە کیلۆی بە 40,000 50,000. هەیت ئەسڵەکەت هەیە؟ بەخوا ئەسڵەکەم نییە. نا وەڵا ئەسڵەکەم نییە. خەڵک هەیە بڵێ هەم بوو بەس نەماوە دەوێ ئێستا ماوێتی بۆ بڕینەوەی مێشی. ئێستا وەختی نییە. ئێستا وەختی نییە. کەنجێ وەختی تێدێ؟ وەڵا لای ماوەشکە ئیشەڵا دەبێت. یانی هەر بەو هاوینەی ماوەچی دیکە؟ ماوەشکە بەڵێ. بزانم ڕۆنی کوردی ڕۆنی کوردی زۆر بە ئیستیفادەیە وەنیە؟ وەڵای ڕۆنی کوردی ئەگە ئەسڵ بێ بە ئیستیفادەیە بەس ئیوە ئێرانی بەکاردێنێ. یانی ئەوەش ئەسڵی و عادی هەیە. ئەی چۆن ئەرە وەڵا هەموو ئەسڵ و عادی هەیە. کو جیا بکەمەوە باشە یانی کابرا بە خۆی بە سیقەوە بمداتێ یان. بە خوایە کابرا لە خوای دەستێ ئەتونی نازانی. ئەرێ وەڵا تەبعەن نازانم ئەتو دوکانداری شتەکەی دەکڕی و دەزانی. ئەرێ وەڵا خۆی خوای نەترسێ نازانی کابرا تو کابرا یەک جار شت دەکڕێت و دەڕوات. جارێ چکە نایاتەوە ئاخر. نایاتەوە ئەرێ وەڵا. ئێستا ڕوونی ئەسڵی تێ یان عادی؟ بە خوای وەسەتم هەیە نا ئەسڵ نە عادیشە وەسەتە. ناوەندەکەت ئەرێ وەڵا ڕاستەکەت بوو دەڵێم. وەڵاهی دەرێ ڕاست بەو ڕێی شێری بگرە. ئەرێ وەڵا. تەرەمەندی زۆر خۆشی شتەیە وەنیە؟ باشە تەرم خێت پێیە؟ بەڵێ. خێ؟ نا بەخوا خوێمان نییە بەس ترشە عەیب نەبێ. خەی نا دەزانم بەس ئەو شتە ترشانە قسێک بە خێی خۆشە شتەکی تام بکەم تام حەز نییە ترش تام بکەم. چی؟ ئەرێ وەڵا براکە چی خایەن ببنە ئەی وەڵا ئەوە ئەوە چیان ترش و خۆش و ئەوەی چییە؟ ئەوەی چییە؟ ئەوە ئاڵوباڵوە. وەڵای هەست دەکەم ئەوە خۆش بێ ئەوە ترش بێ وەنیە؟ ئەرێ وەڵا ئەوە قاوەیی ترە. وەڵا زۆر بەتامە زۆر ترشە. ترشە عافێت. ئەرێ وەڵا سەلامەت بی یاخوا ئەو شتانەشتان هەیە و خۆشە و ئەو چیانیان زۆر خۆشە. بەخوا جۆرە لە بە گەرما نانەشەکەی بێنین گەرمە خەرا دەبێت شتەکە ئێستا ئارە بەخوا ئێستا دوێنێ. ئەجا ها حاجەتەندە کەمی تێدا ماوە. ئارە وەڵا دوێنێ کات دوو کاتژمێر ئەم فرەدا بوو خراپ بوو. زوو زوو دەبی تەمەشا بکەی بزانی. ئەو خوایە تەمەشای کە ئارە وەڵا. چونکە گەرمە بەڕاستی. ئارە وەڵا لیژنە زوو زوو دێ تەمەش سەرمان دەدا. ئەو ڕێیانە لەبەر چاوان دوورن زیاتر. ئارە وەڵا. کابرا بەخۆی دەبی ویژدانی هەبی و ئاگای لە شتەکانی خۆی بیتن. بەخوای ئەوە لە بەیانیەوە خەریکی خایەن کردنەوەمان. یاڕەبی لەشت ساغ بیتن. ئەجا لە دوورەوە دیتم گۆتم چەند خاوێن و بایەن و جوانە بەخوای خەریکم وەڵا. گوناحە سەلامەت یاخوا سوپاس گوناحە ڕزقێک بیفرۆشی بە پیسی بیفرۆشی. لا دەبی ڕزق خۆت حەڵاڵ کەی. حەڵاڵ کەی ئەرێ وەڵا ئەرێ وەڵا. شتی ئەوە بدێ بەدەو ماڵ و منداڵی خۆت. ئەرێ وەڵا گوناح بار دەبی یاکا. خۆ ئەمە شتێک پارە نییە وەڵا. وەنیە کابرا بەڕێکەی و پارەی وەگری. زۆر زۆر سپاست بەڕێزن لە خزمەتدام سپاس دەکەم. بێرە داهاتم پێم خۆش بزانم شتەکان لە چێ دێنن. بەڕێزن وەڵا لە شەقڵاوە لە هەولێرێ و لە گوندانە دێنین. ڕاست دەکەی ڕاست دەکەی دەستەکان خۆش بی زۆر زۆر بەڕێزی مەمنون سەرچاوەکانم زۆر سپاس. زۆر مەمنون.